بۆ ئەوەی کە ئینسان لەسەر ئەو ڕاستە ڕێگا بێ کە خوای پەروەردگار عز وجل لێی ڕازیە بۆ ئەوەی لە دنیا نەکەوێتە هەڵە لە ئاخیرەتە بەدبەخت نەبێت ئەبێت بەردەوام لە خزمەتی قورئانە بێت چونکە خوا فەرمێ إن هذا القرآن يهدي للتي هي أقوم بەڕاستی ئەم قورئانە ڕێپیشاندەرە بۆ هەموو ئەو شتانەی کە لەو ڕاستە نیە کە لە هەمووی ڕاسترە ئیترەوە بەرنامەی ژیانت بێت عەقیدە بێ بیروباوەڕ بێ کردەوەی چاک بێ کار و کەسابەت بێ سیاسەت بێ ئیعلام بێت. بەڕاستی کردنەوەی سەنتەری حیکمە زەرورەتێکی زۆر زۆر گرنگ بوو بۆ ناوچەکەمان و الحمدللە ئێمە لەم فەترە توانیمانە ڕێژەیەکی باش قوتابی وەربگرین و ئەم قوتابیانەش الحمدللە بە پلە پلە سەرەکەون هەتاوەکو بە مەشیەتی خوای گەورە بتوانین لە مەرحەلەیەکا هەموو قورئانت پێ لەبەر بکەین سوپاس بۆ خوا ئێمە توانیمانە لە ماوەی دوو مانگ و نیوە ڕێژەی زیاتر لە 180 قوتابی وەربگرین و لەبەر بەڕاستی کەمی جێگامان کە جێگامان نەبووە بتوانین زۆر قوتابی زۆر بگرین زیاتر لە 100 قوتاب زیات قوتابی زیاتر ئێمە احتیاطمان داناوە ئێستا بۆی کە لە مەرحەلەکانی ترا وەریان بگرین. سەرتا دەستخۆشی لە مامۆستا بەڕێزەکان ئەکەم کە هەوڵێکی زۆریان پێمانەوە دا و مەشغوڵ بوون پێمانەوە و پەیامیشم بۆ ئەو منداڵانەیە کە لە تەمەنی ئێمەن کە پێیان ئەڵێم کە هەر لە ئیسوە دەست کەنە قورئان خوێندن بەشکم حافز قورئانێکیان لێ دەرچێ حافز قورئانێکی باش بەڕاستی ئیسفادەیەکی زۆرمان کردووە یەکێ لە ئیسفادەکان ئەوەیە کە ئێمە لە داهاتوودا ئەبینە حافز قورئان لەبەر ئیستا هەر ئەم جوزئە نییە هەر ئەم دوو جوزئە نییە دوو جوزئ ئەم دوو جوزئە دوایەوە جوزئی ترە دوایەوە پێنج ئەبێتە پێنج جوزئ وردە وردە جیاز ئەبێ.